بەشێک لە هاوڵاتیانی گەڕەکی ڕزگاری گرهونەوەی شینارەزایان ئەنجامدا و گلەیی و گازەندەی لە دانانی ئەو عەمودە کۆنانە هەیە کە بڕیارە بۆیان دامدرێ و داوا دەکەن عەمودی نوێیان بۆ دامدرێ. سەرباری ئەو کەموکورتیە خزمەتگوزاری کە لە چەند گەڕەکێکی شارەکەدا هەیە، ئیداری کەرکووک لە زۆر ڕۆ خزمەتی هاوڵاتیانی کردووە بە تایبەتی ئەو ئاوەڕۆ قیرتاوکردنی شەقام و کۆڵانەکان و گەیاندنی تەزووی کارەبا بۆ گەڕەکەکان و چەندین پرۆژەی دیکە. دوای ئەوەی ئیداری پارێزگای کەرکووک چەندین پرۆژەی خزمەتگوزاری لە سنووری گەڕەکی ڕزگاری جێبەجێ کرد و لە ڕێی ئەو پرۆژانەوە کێشە و گرفتی دانیشتوانی ئەو گەڕەکە چارەسەر کران. بەشێک لە هاوڵاتیانی گەڕەکی ڕزگاری گتبوونەوەیەکی ناڕەزایان ئەنجامدا و ئاماژەیان بۆ ئەوە کرد ژمارەیەک عەمودی کارەبا لە گەڕەکەکە کە بڕیارە دامنرێت کۆن و داوا دەکەن لە ئیداری پارێزگای کەرکووک عەمودی نوێیان بۆ دابنێن. هەندێ عەمودیان هێناوە بۆمان، یعنی عەمودی کۆن هین گەڕەکەکانی ترە هنا ليرة دايبنين إيش دعوة كان للحكومة كم عمود أنا ما بقول عمود طازة ما بقولين ما قارك رزقاري كشيء كمان هيا يوم عمود كوناني أبو ماني نوا دعوة كاري يوم عمود أنا ما بقولن ما وقت دانشتواني قارك رزقاري دعوة كاري نوع عمود أنا ما بقولن لبر هو كاري أوي أو عمود أنا زور برزن شوقكش ناقات السر زوي أما يكم هو كاري دوايش أم عمود أنا لشويني كتير أو هال جرا هاتو بو إيرة ئێمەش هیوادارین داوا لە مەحافزەکەین ئەو عەمودانەمان بۆ بگۆڕی بۆ مەمکەن بە تازە. بەشێک لە هاوڵاتیانی هەمان گەڕەک تەئکید دەکەنەوە لە ڕووی خزمەتگوزاریەوە گەڕەکی ڕزگاری پەراوێز خرابوو، وەکو پێویست ئاوەڕی لێ نەدرابەوە. لەم چەند ساڵەی دواییدا کار و پرۆژەی جۆراوجۆر بۆ تەواوی گەڕەکەکانی شارەکە ئەنجام درا و گەڕەکی ڕزگاریش بێبەش نەبوون لەو کاروانی ئاوەدانیە. ئەو پرۆژانەی کە بۆ گەڕەکی ناوبراو ئەنجام دراون بریتین لە پرۆژەی ئاوەڕۆ و تۆڕی ئاوی خواردنەوە و کۆنکریتکردنی شەقام و کۆڵانەکان و ڕاکێشانی تۆڕی کارەبا. لە بەرامبەریشدا هاوڵاتیان سوپاسی پارێزگاری کەرکووک و ئیدارەکەی دەکەن لە پای ئەو پرۆژانەی ئەنجامی داون. لە خوا بە زیادی پرۆژەکانمان زۆر زۆر باشە، ئاوەڕۆی هەموو شتێکمان بۆ کراوە بەسایی دکتۆر نەژمەندی و طبعا دوو ساڵە هەوڵەدا لەگەڵ کەرکووکە و لەگەڵ کێشەکانی کەرکووکە. لە خوا بە زیاد نەک بڵین گەڕەکی ڕزگاری، بەڵکو گەڕەکان ترش رازین لە دەست دەستخۆشی لە پارێزگای کەرکووکەکەین گەڕەکی بەناوەی گەڕەکی ڕزگاریەوە کۆڵانەکانی ئاو کارەبامان بۆ ڕاکێشتراوە، شارەعەکان قیرتاو کراوە. دەستخۆشی لێکەین شارەکەی زۆر جوان کردوەتەوە لە چەند ساڵی پێشتر. ئێستا ئێمە گەنجی شاری کەرکووک زۆر دڵخۆشین کەوا شارەکەمان وا پاک و خاوێنە. دەستخۆشی لە پارێزگای کەرکووکەکەین بە تایبەتی دکتۆر نەجمەدین زۆر دەستخۆشیەکی گەرم و گوڕی لێ ئەکەین لەبەرەوەی لە چەند ساڵی ڕابردووە هیچ خزمەتگوزاری نەکرابوو بۆ شارەکان، یعنی بۆ بەتایبەتی شاری کەرکووک. ئێستا لە خوا بە زیاد بێت زۆر پرۆژە کراوە، ئاوەڕۆ، جادە، ڕێگەوبان، هەموو شتێک بە جوانی کراوە. داواکارین ئیشی زیاتریشمان بۆ بکرێ. دەستخۆشی لە پارێزگای کەرکووکەکەین. ئەم خۆپیشاندانانەی هاوڵاتیانی گەڕەکی ڕزگاری جیاواز لە داواکاری و خۆپیشاندانەکانی دیکە کە داوای خزمەتگوزاریان دەکرد. تەنها داواکاریەکیان هەبوو ئەویش گۆڕینی عەمودی کۆنە بە عەمودی نوێ. داواکارشن لە ئیدارەی پارێزگای کەرکووک کە ئەو عەمودە کۆنانەیان بۆ بگۆڕێت و بیکا بە عەمودی نوێ. تای حاجەڵا، کەناڕی ئاسمانی، کەرکووک.